بابە دوو ڕۆژ پارە داینە پارەم بێ. چەچە؟ دەڵێم دوو ڕۆژ پارە داینە پارەم بێ. چێ وەرە پارە داتێتی وەرە پیسە سامی. هێی هەموو ڕۆژە دەبی یەک توێتە ئەمن بچم بۆ ئەشای دوکانە بینمەوە مارێ ئەتۆ جەناب داوای پارەی دەکەم. ئەوە سەعام نۆێ نۆێ هاوا کاچی من بەس بە من درێ تو لۆ نایێ قاپی لۆ من دەشۆی ئاخە شمەشی مندارە لۆ من دەشۆی بابی من هەدی چ دەکە هەر خۆی ڕۆژ نایە وەهەوە بەرێ کاکە لۆ نایە بابی من لۆ نایە ها برە تو سەفەر چێ دەکەن لۆ دەچێت کەلوچێ بۆ منیش کات ئێ تو حسابە چی من ناکەی؟ لا حول ولا قوة إلا بالله. کورێ دێی نا هوت و چاک بێتن باشە دەمێ. ئەوە هات بە منیشکای. کەری وابزانم گەرمی کردیە. چێوە چێوە؟ کورە عەماوە هێستا. یەکەکی برێ هەندەکان بۆ. چێ بینی چێ بینی؟ بینە بینە بینە. پێناکە دای. کورە نازانم وەڵی ئاوی تێدا نییە نازانم ڕادێتەی کونا. ئەتۆ شێنا لە ئاوی تێ ناکەی ئاوی تێ نەکەی سارێ دەستێ کاکی برا ئیمانی. کورە وەڵا فاسم کردبوو. مامە بەخێر بێی. سەلامەت بی کیژم کوی باشێ؟ بابە. بەڵێ. داخم گۆتی تووشی و پاقلاوم لێ وتی. هەی هۆ هەی هۆ ئەوجا ڕەمەزانە من هاتەوە تورشی و پاقلاو لۆ داکەن مەولودی دەکا عافلەی هەیە باشە ئەوە چ هێوارێ هاتووە لە دوکانێ هەدە تورشی دەینمەوە. نانا بابە نەکەی داخم گۆتی ئەوەم ناوێ ئی دوکانێ ئی دوکانێ کەچینە گۆی دەی بلیسی لە بازاڕێ لە بۆم. ئەرێ وەڵا ئی دوکانێ ئی خۆمانە ئی بازاڕی بە پارێ وەرە چێ وەرە وەرە. بابە بەیەکتە بابە. بازاڕی دەوێ لەگەر هەی شتندان لە خۆتان دوو قسەی داخل دارەوە. دۆر کاکە بۆ مریشکان تووشی باشە دەی دەرێ پتی لێ ڕاوەستا. کورە کاکە بۆ لۆ دەکەی؟ ئەی والله دەرێ بۆش بەتەم سەر چتی دانا باقی قورئان. کورە کاکە بەس تێم گەینە لۆ دەکەی ئەتوو. ئەی کورە لە خۆ ماجە ڕەمەزان بخۆم درمو دلایتەوە داچشی دەرێ عافلە و مەولودی دەکا لۆ من پاقلاوی بینە و لازم چ بینە و چ بینە وەرە کاکە باش وەرە. کورە کەریم لەگەت و ئەی هاوار کورە کچە عازەبە تو لۆت لێ کرد گوناعە کاکی من. کاکە دە باشە لە ڕای خوا پێغەمبەرە. شیرن چیژی خۆم مەگریە ما مەگریە دەی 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 چاو بستەوە لەسەر ناوی خۆت حساب کە ئەم لۆت دەینم کچی خۆم باب دەروەیەوە بڕۆکە تێست دەبی هاتە داکم شترەیە باب لەسەر ناوەرەکە قەی ناکەی کچی خۆم قەی ناکە لەسەر منی حساب کە ئەم لۆت دەینم دەی دادە مەگریە دەی. مارد خرا نەبی کەریم وەڵی ئەو هالە نییە کورە کاکە تو لۆ خۆت بە ڕۆژی خۆ لۆ خەرکی بە ڕۆژی نی ئەو بەست زمانە کاکە عازەب عازەب لەو کۆرانەی وەری گەڕای کردەوە هەرای کورە هەر حیا و ناموسی چوو وەڵی ڕۆژی ئەوها قبور نابی حاجی. دردەکەت هەر کەس دانی خۆت گەیاندی. کورە باشۆ بەخۆم سەر درم و دنیاتۆ با جلکانە بەزینەکی نێنم بە سارەوە بسوتێنم ئەتۆ باشۆ دی. السلام عليكم. ها شلونك؟ الحمد لله. السلام عليكم. عمو شلونك؟ روح. يا الله. ئەرێ گوتی کاکە تۆ لێرە ڕاوەستای؟ ئێ کورە دەبوو مشتەری بڵێ ئەتوو بەتەمای عارەبان کوو دەبی کاکی من؟ کورە باشە باشە کاکە لۆ هەمشۆشیەت و چاوەکەم. سێ سەعاتە بەس لە کشکێکە چیا. فەرموو کاکە. وەڵاهی کاکە لە دوکێکێش دەگەرم دیار نییە بەس ئەوە ئەوە دەستەی بە چەندە ئەوە؟ ئەوە بە شەشیە. شەش لۆ بابە چی بۆ ئەوە؟ ئەوە بە پێنجیە. لە چێن دەرێ؟ لە کنەو سوپر مارکێت. دەڕۆ دەڕۆ دەڕۆ. ئێ نەیمابوو ئەدی کاکە ئەوە بە چەندە با بزانین ئەوە بە چەندە؟ ئەوە بە چارێ بابە. هاوار کورە بابە ئەوە بە سێ لەوێن دەر. لا حول ولا قوة إلا بالله دەرێ وەڵاهی ئەتوو بە ڕەمەزانان دایمە تەبیعەت توندی. کاکە ئەوە چ هان لە منیشت تێکدا بە قورعان. کاکە ئەوە بە چەندە؟ ئەوە بە شەشیە. ئەی هاوار کورە کاکە ئەوە بە چار و نیوێ لەوێن دەر. کاکە تو بۆ ڕەمەزانی ئەوەزام جەنابت بە ڕۆژیش نی هاتی پێمان وا بێری هاتی جەممان بگری کاکە تو مشتەری نی خواحافیز بی دەبڵ دەی. وەڵاهی ناڕۆم باشە تو لاخۆ لەم توڕە دەکەی ئەتوو کێشی دەفرۆشی یان شەر دەفرۆشی؟ وەرە کاکە بۆ ڕەمەزانی تو سستم دەکەی وەرە بۆ دەر دەی یەڵا. کورەوە. کاکە ئەوە چیە برام چ بووە؟ کورەوە چیە خۆ نازانی قسەی بکاتن ئەوە دەرێم ئەوە بە چەندیە ئەوە بەش دەرێ بە شەشیە دەرێم لەو لا بە پێنجیە ئەو لا ئەو جارە ئەوم پێ گوتی ئەوە بە چەندیە ئەوە وەڵا بە پێنجە دەرێم بە چار و نیوە لەو لایە. کاکە گوێمە دێ قوربانت بم کورە چاوەکەی من دەجێ لە برای خۆت بی ڕەمەزانە کاکە خاتری ڕەمەزانێ ئەوش تەبیعاتی بڕۆکەت توندە لەسەم نی حساب کە ئەم داوای لێبوردنی لێ دەکەم دوکان دوکانی خۆتە کورە قەیدی نیە نا ئاخر ئەوە ئەوە شەڕی لێ بە قورعان ئەها شەڕی لێ بە خاتری تو نەبی ئێستا لۆی دەچمەوە. ناوی خوای بینە برام لەسەم نی حساب کە دەڕۆ باش کاکە سەر باش. چاوم. خەشمەنی بێ دەکات دوکان. کەریم ئەوە چیە کاکە ئەوە چ هەراتە؟ ئێ کورە کو هەرام نەبی هاتێ بۆ سبەی سەر دری من دەگری لە خۆشی جەنابی نازانم بە ڕۆژی نیە چیە دەوێ لا اله الا الله لا اله الا الله. وەڵی کەریم ئەو عەیبی نیە خەتای تۆ کورە کاکە تو لەگە کەس پێک نایەی کاکە خێرت دەگاتێ بڕۆ مارە ئیسراعەتە چکە بەتەنێ ئێرە بەڕێوە دەبم زۆر زۆر خێری باشترە وەڵا ساحێبی تو بم ئیفلاس دەکەم دەی چاوەکەم. وەڵا دوکانی بەتەمات و بەجی بێنم سبەینێ بێمەوە یاخە لاشیان نمایە کورە خەر لا اله الا الله بە ڕۆژی مەگەر هات دەمتای چم دەگۆت. ئێ تخوا بابی من کورە لە جوابی جوابی مۆبایل نادەوێ مۆبایل ئای خوا پێغەمبەرە سێ ملیۆن خەردارە شەش مانگە شەش مانگ کاکە وەرە ئەوە چی پیاوە منی نیتم بابی ئەدی هەتا دەبا پیاوی چاکە ئەوە چی بردی و ئیتر هەناشت ناسی ئەی خودا لە دڵ لەو دارێ وەڵڵاهی وەڵڵاهی لەسە پوتی سیڵاتی لێت وەردەگرمەوە مجرم بۆ سێ ملیۆنی من تێر دەخۆی ئەی بێدی. سلام علیکم. وعلیکم السلام کاک تەیب. باشی. فەرموو. باشی. بەخێر بێ. سەلامەت بی. فەرموو. وەڵای کاک کەریم ئەوە هاتیمە برایەکم لە مندارێکیدایە بە سەیارەی لاقی شکایە. ئێ. ئەتو گوتم ئەگەر بێ دوو قسەی خێر بکەی سولعەکەمان لۆ بکەیت و. ئەوجا ئەتوو براکەت بچی و لاقی عالەمێ بشکێنی و کەریمش چی ئیشی نەبێ سولعی لۆ جەنابت بکا. کاکە گۆهار بنە من لە منداری عالەمێ دەردن لە سەد و سەتی داژۆن. ئێ ئەوە ئەدی کو لاقی دەشکێ چاکە هەر نەبردیە. کاک کەریم ئەوە قسمەت و نسیبە ئەوە ئەوای کردی بەس ئەتوش کابرایەکی دیاری و هەبوونی و یعنی خەرک زۆر دەناسی و گوتمان بێ دوو قسەی خێرمان لەوە بکەین. وەرە پێم ناکرێ من سبەی هەتا مەغریبێ لە دیار دوکانێمە شەوێش بچمەوە فتاری بکەم هۆر چای خۆم کۆر دەکەم دەنووم پێم ناکرێ بابێم پێم ناکرێ ها یەی بڵۆ لە خۆت لە دوو سێ کەسی دی خەڵکەوە مەلای بە. ئەتۆ چ دەرێ یانێ؟ وەرە پێم ناکرێ کاجێ پێم ناکرێ هەر جار خۆ بە تۆ بزینێ بە تۆ بزیە نایەم وا. بڕۆم. کورە دە بۆ خواحافیز مل بشکێندەی. خواحافیز. هەی یەی بۆ بۆ هەمە هێڵاتی خۆیان چونە ملێ لە منداری عالمێ نایە ئێ ئەخێ لەسەر دووسەتی داشۆن کو من لێنانە بابی من ئەوجا کەلیمش چیش نەبزی سلعی لۆ بکە. باشی سعد باشە کەریم لۆ هات توڕە بوو کاکە ئەو چی ڕەمەزان دادێ ئەوە وەزعی تێک دەچێت وەڵی هەر لۆ سرعە چی هات مەسەلەکەی تێگەیشتم بە قوربان تێگەیشتی؟ هێوار لەگە مامۆستای لێم و ئینشاءاللە عیلاج زۆر مەمنونم خوا خێر بێ سەر چاو. لە خۆگەم لێرە چانەکەم ئەوە هەرەی چوو والله سلام علیکم. بەخێر بێ دایە بەخێر بێ. باشی برام. وەڵڵاهی بەتەمای خوای. خوا بازاڕت دا ئیشەڵڵا. خودا عەفوت کا خودا عەفوت کا. ئەوە برام ئەگەر هاتوو مەڵای یارمەتیەکم کەی زەکات سەر فترە. ئەهو ئەهو هەموو ڕۆژێ ئەو فلیمە 20 جار لێ دەدرێتەوە خوا بداتێ داچێ من. ئێ برام بەخوا خۆ من سواڵکەر نیم ئەم بە خاتری ئەوەی پیاوەکەم شەش حەو مانگە لە ناو جێدا کەوتووە لەبەر ئەوە. بەخوای دایە حاشا چی ڕووی جەنابت ئەو درۆیانەمان زۆر جێ لێ دەبی. ئێ برای من ئەگەر باوەڕ ناکەی لەگەڵم وەرە دەچینە ماڵێ با بە چاوی خۆت بیبینی. ئەرێ وەڵا هەر فلیمە مابوو بم بەیە مارێ ئەوجا لێم بکەیە قاژ و خیش لەوێندەش سێ چار دەفتەرم پێ بەردەیەوە و حەیام ببەی و. بە تەلەفزیۆن مەلەفزیۆن شان نیشان دەی برێ وەڵا زەلام هاتوو لا حول ولا قوة الا بالله ها داچ ها خوش چ. ئەی عەمری خۆت و خێریشت نەمێنێ. برێ نیعمەتی خوای تا دەدەن ئەها ناشکری لۆیە خوای گەورە ئەوهاتان لێ دەکا دەم خۆن دەی. ڕەحم و دڵ نەماوە نا. خوشکە ڕاوەستە ڕاوەستە خوشکی من ڕاوەستە ڕاوەستە دایە. بەڵێ برا. وەرە دایە فەرموو وەرە ئەم لە دەتگەینمەوە مارێ حەزم لێ مارێ. ڕەبی خوا لێت بە زیاد. ڕەبی خوا زیاترت داتێ برام. ئەوە برام بە خۆت وەعزەکەت بینی درۆم کرد لەگەڵت. ڕەبی ڕووت سپی بی. خوشکی من ئەو وەزعەکەم بە چاوی خۆم دیت هەموومان جێ دەی 500 هەزاری لەکن برا گچکەی خۆت دەبەین چ شتێک پێویست بوو وەرە لە دوکانی بە بەرام بە شەرتەک دەست لە هیچ کەسێک پان نەکەی و ڕازی نیمە بچی هیچ جێیەکی دەی ئاوەدان بی. خوا یا ڕەبی خوا زیاترت داتێ یا ڕەبی سەر ئەو چاوانەماتی سەر عەمرەکەم. مامۆستا ئەوی ڕاستی بێ بە پرسیارێکی هاتمە لای بەڕێزت. لە خزمەتت داین ان شاء اللە. مامۆستا حەز دەکەم بزانم ئەو مانگە ڕەمەزانە پیرۆزە چ بکەین باشە؟ بسم اللە الرحمن الرحیم خۆشەویستان بەڕێزان پرسیارێکی زۆر مەعقول بوو بەڕاستی مانگی ڕەمەزان مانگی نازل بوونی قورئانە گەورەی مانگەکانە ئینسان لەو مانگەی دەبێ جیاوازی هەبی لەگە مانگەکانی دی مانگی ڕەمەزان مانگی بەخۆداچوونەوەیە مانگی ڕەمەزان شەوەکی تێدایە کە شەوی لەیلەت القەدرە لە هەرە پیرۆزترین شەوەکانە. ئینسان دەبی لەو مانگەیدا بە هەموو لاشەی بە ڕۆژی بی، چاوی بە ڕۆژی بی کە نەزەر نەکا، دەبێ زمانی پاک بی کە بەرامبەرەکەشی جوونی پێدا ئەو بە پێچەوانەوە جوابی داتەوە، چونکە لە مانگی ڕەمەزانێ ی خیر یەک بە حەفتایە سوننەت دەبیتە واجب بەڕاستی ئینسان دەبی لە مانگی ڕەمەزانێ جیاوازی هەبی لەگە مانگەکانی دی چونکە مانگی ڕەمەزانێ مانگەکی گەورە و موبارەک و عەزیمە نابی ئینسان توڕە و توند بی لەگەر خەڵکی دەبی دەستبەرداری فەقیران بگری، دەبی یارمەتی هەژاران بدەی، دەبی خێر و سەدەقە و سەرفترەکانت لەو مانگەیدا زیاتر بکەی لە مانگەکانی دی، واتە دەبی جیاوازیت هەبی لەگەر ئینسان لە پێشی ڕەمەزان و وە لە ناو ڕەمەزانیش. بابە گیان. بەرێ بابە بەرێ. بابە داخەکەی لە بۆ ئێوارە چێنن وەفتایە. وەڵا کەیف کەیف خۆتی چیشم چ لێ دەرێ با لێ دێ. بابە داخم دێ کفتە خۆشە. ئەرێ کفتە چی چیشم هەموو ئەرسەلان سڵدارم دەکات قۆکم هیشک بوو کفتە چ کفتە چ لێ دەرێ با لێ دێ ملی بشکێنی. تەماشای تەبیعەتەی ها وای خۆی بەزانین لە بۆ من بەهۆشیە خەیەک هەموو بەهۆشیەوە چشت و بابە خوا جەوەیە. بڕۆ کێوە دێی؟ وەڵا ئەو هایە دەی سوارم. سواری چی؟ فرە سواری بەردی دامێ بەردی دامێ ماری باب نادەم کاکە خۆ نادەی؟ مەدە شێ گورتی بدە دە بڕۆ دەی سوارم. نادەمێ نا سواری چ سوار چ نان دێ؟ بە زۆری دەخۆم. وەرە من لە تێنان دەخنچێم ئەوانەش بەو گەرمای هاتینە دامای دەکەن ئێ توخوا پشت مزگەوت و دامایە گۆتیە. دەزانی چیە مام تۆفیق ئەوە یەک ئەوە دوو ئەوە سێ ئەوە چار. چار بەر سوارم چار. مام تۆفیق ولا عەبدوڵڵا بەرێ. هۆشم مایە بخۆنیە بەو مەزانە گو دامای دەکەن. لۆ تو چاختەیە. هەر کو چاکەوە لە دیواری مزگەوتێ مەلا حرامە. ڕاست ڕاست. یا وەرە وەرە خەلاست دەکەم. ولا عارف العيبه. کورە وەڵا ئەم مەستێ بابم هەلێک نام بۆ با تێ قسەی کورە عەیبە کاکە ڕەمەزانە وەڵا گوناحتان دەگاتێ بەشەر بین. کورە کورە ڕاستە کاکە ناوی خوای منە کورە ڕاستە کاشی من هۆ کورە کەریم خراپ دەکەم. کورە کاکە ڕاستە ئەوە خراپ دەکەم. کورە ئەم بار بووینە بۆ بەس بیدەرە وەرە کاکە وەرە چۆ دەکەی؟ خوداکە چۆی داکەوە؟ مامەستا دامەی لە من تێکدایە دامە وەڵی خراپ دەکەم وەڵی دەکەم خراپ دەکەم. وای بینە خوا عەفوت کا بەو ڕەمەزانە. کورە دە ڕاوەستە کاکە بەس بزانم ئەوە لەسەر چیە کاکی منە ئەوە برای منە. کاک سەدۆ ئەمە لۆ خۆمان گۆتمان لە غەیبەت و لەولا لەولا دوور بکەوینەوە لۆ خۆمان لەگەل مام تۆفیقی داوامان دەکرد کەریم هات و بە چەقان لێیدا ئەو دامە مامەی هەموو فڕەدا نە ئەمەی بە پیاو زانی نەیزانی لەبەر چوە دەکاتن. مامۆستا ئەوە لە بن دیواری مزگەفتێ لە پشت مارێ خوای دامە دەکرد ئەمش گوتم حرامە ئەم جا مامۆستا دەرێ لە خودبەی دروست نییە ئیشتەشی باشم نەکرد لێم تێکدا. نا وەڵا خوا عەفوت کا نەسیحەتیش ئوسلوبی خۆی هەیە خوا عەفوت کا ئەتوش بەو ڕەمەزانەی لە باتی بێی لە مزگەفتێ جێ لە وتارەکی ڕابگری جێ لە دوو قسەی ئیستیفادە ڕابگری خوا عەفوت کا بەو ڕەمەزانەی دێی دامەی دەکەی. دەزانم مامۆستا خۆ منیش ئەوەی دەزانم کە تو دەمەشکە وتاری دەخینەوە ئەمن گۆتمان لۆ خۆمان با لە جێرە شەوێن لەولا لەولا قورتار بین لۆ خۆمان لە بەخۆ بە مام تۆفیقی لۆ خۆمان دامەی بکەین ئەویش هاتوونە ڕاست دامەکەی لێ تێکداین و هەموو شتی لێ کردین لەبە هەندێ منیش تووڕە بووم. وەڵاهی مامۆستا ڕاست دەکا ئەو کابرایە ڕەمەزانان نازانم لۆ وەی لێ دێ شەڕ بە دار و بەرد دەفرۆشی. کورە هەی خودا عەفوتان کا ئەرێ وەڵڵا ڕەمەزان مانگی لێبوردەیی و مانگی بەرەکەت و ڕەحمەتە نازانم ئەو خەرکە لۆ هەندە عەنتیکەیە لە مانگی ڕەمەزانێ دەست بە توڕەیی و ڕق و کینەی بەرامبەر بە خەرکی و مار و مندارێ خۆی دەکا.